قەدەغەی هاتوچۆ ئەشکێنن، بەپێی بەیانی ژمارە 19 ی وەزارەتی ناوخۆ هەڵسوکەت لەگەڵ ئەو کەسانە ئەکەین کە قەدەغەی هاتوچۆ ئەشکێنن. بەیانەکە بە ڕوونی کردۆتەوە ئەڵێ لە پێناو پاراستنی یاسایشی تەندروستی و کۆنتڕۆڵکردنی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، هەر شۆفێرێک پابەندی قەدەغەکردنی هاتوچۆ نەبێ بۆ جاری یەکەم پێبژاردنی بۆ کرێ بە بڕی 100,000 دینار و ئەگەر بێت و ئەم شۆفێرە لەم ماوەی قەدەغەکردنی هاتوچۆ هەمان سەرپێچی دووبارە بکاتەوە بۆ واتە جارێکی تر. بەڵێ بۆ جاری دووەم بەبێ ئەوەی کە ئەگەر ڕێگەپێدانی هەبێ یا کارێکی گرنگی هەبێ بێت قەدەغەکردنی هاتوچۆ جاریشکە بشکێنێتەوە ئەم جارە سزاکە لەسەری قورسترە بێ پێبژاردنەکە ئەبێتە بڕی 300,000 دینار زۆر و باشە. دەست بەسەر ئۆتۆمبیلەکەیا گیرێ بۆ ماوەی پێنج ڕۆژ. زۆر باشە کەواتە ئەمەوێ ئەو پرسیارە بکەم کێن ئەو کەسانەی کە ڕێگە پێدراون یانی هاتوچۆ بکەن وەک دەزانین کە لەمەک دوو ڕۆژا کۆمەڵی ڕێنمایی تازە لەلایەن پارێزگاری سلێمانیەوە دەرچوو کە بۆ نمونە نۆرینگەکان ئەکرێتەوە و هەروە کۆمپانیەکانی دابەشکردنی خۆراک و هەروە ئەو کەسانەشی کە بۆ نمونە ئۆتۆمبیلی بارهەڵگریان پێیە کۆمەڵی ڕێنمایی تازە جێبەجێ کراوە کەواتە ئەمەی ئەو پرسم کە کێن ئەو کەسانەی کە ڕێگە پێدانیان هەیە بۆ لەمەو دواش لەگەڵ ڕێنمایە خۆی تازەکان ئەتوانن بێنە سەر جادە و لە سزا سەرەتای نادرێن؟ لە سەرەتای قەدەغەکردنی هاتووچۆ کۆمەڵێک لایەن بەدەر کران کە ئەمانە قەدەغەکردنی هاتووچۆ بە پێی پێویست نایانگرێتەوە بەداخەوە لەگەڵ ئەوەی هەندێ جار ئەم بەڵێ. ڕێگە پێدانە بۆ هەندێ کاری تر بەکارهاو خۆی بە سەرەتا دەزگاکانی ڕاگەیاندن و ڕاگەیاندکارەکان و کارمەندانی تەندروستی و پزیشکە بەڕێزەکان کارمەندانی هێزە ئەمنییەکان ئەو ئوتومیلانەی کە خواردنیان ئەگواستەوە سەوزە و میوە و و ئەو ئوتومیلانەی کە کاری با بڵێین نەخۆشی بگوازرایەتەوە و کۆمەڵێک شوێنی تر هەبوون دەرمانخانەکان ئەمانە هەموو ڕێگە پێدراو بوون هاوکاری کران کە بە پێی پێویست ئەرکەکانی خۆیان جێبەجێ بکەن بەڵام لە هەمان کاتیشا هەندێک حاڵەتمان هەبوو کە بەداخەوە هەندێک لەم شوێنانە ناسنامەکەیان بەکارێهێنا بۆ کارێکی تر بە بەدەر لەوەی کە بۆ کاری ئەو دەزگایە بڕوا کە تیا کرا کەواتە مەسەلەن ئەوانەش دەزگاکە سزا ئەدرێن وەکو ئەوانەش هاوڵاتییەکی سزا ئاسایی. ئەدرێن بەڵام دەستنیشانکردن و دۆزینەوەیان بەڕاستی پێتان بڵێین کە قورس و گرانە بۆ ئێمە یانی کە نازنامەکەیت پیشان ئەیات هەندێ جار هەیە و مەسەلەن بۆ ئەو کارە نەچێ کە بۆی چووە یان ئەو کۆمپانیانەی کە کاری گواستنەوە و هێڵی تەلەفونەوانە ئەمانە هەموو بۆ مەبەستی بەردەوامبوونی ژیان بۆ ئەوەی کە هاوڵاتیان لە ماڵەکانی خۆیانە بمێنەوە و وەکو خواردن و سەمونخانەکان نانەواخانەکان ئەمانە ڕێگە پێدراون لە دوا بڕیاری 29 ی سێی پارێزگاری سلیمانی و کۆبوونەوەی کە سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلیمانیش لەوێش لە کۆبوونەوەکە ئامادە بوو کۆمەڵێک ڕێنمایی تازە دەرچووە بۆی کە ڕێگەپێدان بۆ هەندێ شوێنی تر کراوەتەوە لەوانە و ئەوانەی کە لە بانکە ئەهلییەکان باشە. دەوامەکەن لە سەعات نۆی بەیانی تاوەکو دوانزەی نیوەڕۆ ئەمانە ڕێگەپێدراون بەڵام ئەبێ لە هەموو حاڵەتانەیە ڕێنمایە تەندروستییەکان جێبەجێ بکرێن و ئەوانەی کە خانووە پلاستیکییەکانیان هەیە و هەنگەوانەکان و نەمامەکان بە هاوکاری بە فەرمانی بەڕێوەبەرایەتی کشتوکاڵی سلێمانی و بە هاوبەشی لەگەڵ ئاسایشی ئابووری ئەمانە ڕێگەپێدراون. ئەو کۆمپانیانەی کە خواردن ئەگوازنەوە بۆیان دەستنیشان کراوە لە هەشتی ئێوارە تا شەشی بەیانی خواردن بەرن بۆ ئەو مارکێت و شوێنانەی کە کەواتە ئەم ڕێنمایانە تازەیە. ئەم ڕێنمایانە 29 ی نۆ سێ دەرچووە بە بۆ لەمەودوا واژۆی جێبەجێ بەڕێز ئەکرێت. پارێزگاری سلێمانی بەڵێ لەمەودوا جێبەجێ ئەکرێ و ئەو فەرمانگانەی ئەو وەزارەتانەی کە مووچە وەرەگرن ڕێوشوێنی پێویست بگیرێتە بەر بۆ ئەوەی کە چۆن ئەم مووچەیە بگاتە دەست ئەو فەرمانبەرە و ڕێنمایە تەندروستییەکانیش جێبەجێ زۆر بکرێت باشە کاک و کاروان. ئەمە نابێت ناسنامەشیان پێ بێت لە کاتێکا کە هەر فەرمانگەی هەر وەزارەتێک مووچە وەرەگیرێت دیارە ئەو میکانیزمە لەلایەن وەزارەتەکە و بەڕێوەبەرایەتیەکەوە دەستنیشان ئەکرێت چۆن ئەم کەسانە مووچەکان بگەیەنە بەدەست فەرمانبەرەکان و کۆمەڵی ڕێنمایی تریشە کە کاک کاری کاروان پێ ئەگەر دەکرێت. ئێمە بۆ لات درێژە بەوە ئەیەین بۆی ڕوونتر بێت لەلای هاوڵاتیان پەیوەندی تەلەفۆنیمان لەگەڵایە کاک محەمەدمان لەگەڵە لە سلێمانیەوە سڵاوت لێ بێت ئەم کاتەوە باش کاک محەمەد فەرموو هەر پرسیارێکت دەبێت لەسەر هاتوچۆ واروا لەسەر ڕێنمایەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئاڕاستەی کاک کاروانی بکەم. سەرەتا دەستخۆشی لە جەنابت دەکەم و بەخێرهاتنی میوانە بەڕێزەکەشت دەکەم دادە گیان. زۆر سوپاس فەرموو. سەرچاو من نەخۆشی شەکرەمە ڕۆژی 300 وەحدە دەرزی ئەنسۆلین دەخۆمەیەم ڕۆشتم بۆ بۆ دەرزیەکەم برادەرانی ئاسایش مەفرەزەیەکیان دانابوو گەنجێک بوو زارم پێ وت فایدەی نەبوو مۆڵەتی شوفێرەکەی لێ وەرگرتم مەسیری من چیە لەمە بۆ 100,000 غەرامە بەم لە پێناوی چیا. کاک کامران لە پرسیارەکەی تێگەشتی بەڵێ تۆ؟ زۆر بەڵێ. باشە دەستەکانت خۆش کاک محمد وەڵام سپاس ئەدرێتەوە کاک بەڕێز. عەبدوڵامان لەگەڵە لە سلێمانیەوە کاک عەبدوڵا ئەم سڵاوت کاتە لێبێت. باش ئەم کاتە باش. ئەم کاتەی خۆ باش. بەخێرهاتنی میوانەکەش دەکەین. زۆر زۆر سپاس. سپاس. زەحمەت نەبێ ئێمە دوورین بڵێین زۆر دوورین بەس خانەنشینین چۆن چینایین ئەو لای هینە ئەو لا خەستەخانەی شارەوە باخەکەمان لەوێ چۆن چۆنی بڕۆین ئاخر باشە بەقوربان هەر زۆر ئەوەیە باشە زۆر دەستەکانت سوپاس خۆش کاک عەبدوڵا گیان. زۆر سوپاس ئەگەر بۆ هەموو بۆ هەموو خانەنشینان بە ناوی هەموویانەوە ئەگەر زەحمەت نەبێ ڕێنمایەکمان پێ زۆر با زۆر باشە مەمنونین. باسی ڕێنمایە تازەکانەکەن و ڕێگە پێدانەکانەکەین باشە بەسەر زۆر چاوان سوپاس دەستت خۆش بێ زۆر دەستەکانە سوپاس خۆش خواحافیز بێ خواحافیز. پەیوەندیەکی تەلەفۆنی دیکە کاک عوسمانمان لەگەڵە لە بازیانەوە کاک عوسمان سڵاوت لێبێ. چۆنی خوشکە گیان باشی؟ باشی تۆ چۆنی سپاست دەکەم. خۆش بی یاخوا سپاست دەکەم دادە گیان وەڵای سوعالێکم بۆ ئەو برادەرە هەیە. کاک کاروان فەرموو. کاک کاروان گیان ناوم لە بیر چوو وەڵا. فەرموو. وتم بزانم سەنەوی گۆڕیەی تەحویلی سەیارە هەر وەک جاران بەرزە یان لەبەر خاتری ئەم کورەیە تۆزێ دایانبەزانووە. واتە ئەتەوێت سەنەوی سەیارەکەی زۆر باشە دەست خۆش. بەڵێ بەسەر چووە بزانم بەشکم لەبەر خاتری ئەم کورەیە یارمەتیمان بدەن تۆزێ دابەزیبێ. دەست خۆش کاک عوسمان گیان وەڵامی پرسیارەکە دەدرێتەوە کاک باوانمان لەگەڵە لە سلێمانیەوە کاک باوان سڵاوت لێبێت فەرموو گەر پرسیارەکەت هەیە. ئەم کاتە باش. ئەم کاتەی خۆ باش. بەخێرهاتنی میوانەکە دەکەین. زۆر سپاس. ئەزێت نەبێ ئێمە لە خەستخانەی هیوا دەوام ئەکەم خۆم. بەڵێ. کارمەندمان هەیە هاتووە بۆ دەوام لە کاتی دەوامی خۆیا بووە کتابیشی پێ بووە کە دەوامی هەبووە ئەو ڕۆژە بەڵام باجی خەستخانەی لێ سەندراوە. زۆر باشە. ئا وتم بزانم چیمان بۆ ئەکرێ لەو کاتەیا. دەستەکانت خۆش کاک باوان سپاس بۆ پەیوەندەکەت. کاک کاروان پرسیاری هاوڵاتیان بێگومان زۆرن وەکو باسمان کرد کە کێن و کەسانەی کە ڕێگە پێدراون بێت بێنە سەر شەقامەکان تو ئاماژەو پێکرد بەڵام ئێستا ئەو پرسیارەی کاک عەبدوڵا کوتمان لەگەڵ کردنەوەی بانکەکانە کە بۆ نمونە موچەی خانەنشینە نەخۆت موچەی شەهیدانی سەنگەر و ئەم موچانە ئەدرێت موچەی ئەنفالکراوان هاوڵاتیان چۆن ئەتوانن بچن موچەکانیان وەربگرن؟ ئەوە ئەمێنێتەوە سەر ئەوەی مەسەلەن ئێستا وەزارەتی پەروەردە ئەگەر یەک یەک وەڵامی ئەو بەڕێزانە بینەوە من پەیوەندیەکانم تۆمار کرد ئەو بەڕێزەی کە باسی کرد نەخۆشی هەیە و پێویستی بە دەرمان بووە ئەو حاڵەتە ئێمە بە دەرمان کردووە کە هەر کەسێک کە نەخۆشی ئەوەی هەبووبێ بەڵام ڕێنمایەکەی وەزارەتی ناوخۆ ڕوونە لە هەموو ئەو شوێنی نیشتەجێبوونانە نۆری با بڵێین دەرمانخانەی لێیە ئەم پێویستی بەوە نییە ئۆتۆمبیل بەکاربێنێ بچێتە شوێنێکی دوورەوانە یعنی ئێستا بەتوانین بڵێین بە شێوازێکی گشتی زۆر لە گەڕەکەکان یەکەم ڕێنمایی کە دەرچوو ئەڵێ هیچ بە هیچ شێوەیە نابێ ئۆتۆمبیل بەکاربێنێ ئەوانەیشی کە کاریان هەبوو بۆ کڕینی خۆراک و پێداویستی و کاڵاکان ئەبێ بچن نزیک مارکێتەکانی ماڵی خۆیان بە پێ و و کۆمەڵ بەستنیش نەبێت باشە چونکە ئەگەر ئەمە ئەم نۆرینگە ڤایرۆسە نەبوو لە نزیک ئەو شوێنەی کە دایانیشت لە بە مەنتەقەکەی شێوازێکی خۆیان گشتی هاوکاری ئەکرێ؟ بە شێوازێکی گشتی دەرمانخانە ئێستا بە بەشێکی زۆری شاری سلێمانیا هەیە و ئێمە توانین بڵێین هاوکاری بەشێکی زۆری ئەو کەسانە کراوە ئەوەی کە نەخۆش بوو بێ و پێویستی بە هاوکاری هەبوو من پێشتریش باسم کرد بەداخەوە ئێمە لە دۆخێکاین چونکە ئەم دۆخە کتوپڕ بوو و هێزە ئەمنییەکانیش ئێستا بە بەردەوامی ئیجرائاتەکەن و ئەرکەکەش بە ئێمە ڕاستە. سپێدراوە یانی زۆر قورس و گرانە جیای کەیتەوە چ کەسێک کارێکی تایبەتی هەیە چ کەسێک ئەچێ کارێک ئەکا کە کارەکەی پەیوەندی بە بەرژەوەندی گشتی و خزمەتی گشتی هەبێ ڕاستە. و بەداخەوە من نمونەیەک بگێڕمەوە ئێمە لە سەرەتای ڕۆژی قەدەغەی هاتوچۆ بۆ خۆم لە بەردەمی دادگا مەفرەزەیەکی هاوبەش دانرا و ئیجرائاتێک کرد خانمێک لەناو سەیارەیەکی با بڵێین ئۆتۆمبیلێکی مەدەنیە لەگەڵ هاوسەرەکەی دوو مناڵیشی پێ بوو لێیان پرسی بۆ کوێ ئەچی من بۆ خۆم ئاگام لێ بوو ناسنامەیەکی پیشان نا وتی کارمەندی فڵان فڵان شوێنم ئەمە تۆ کارمەندی بۆ کارمەندی کە لە کاتی ئەرکەکەتە ئەم نازنامەیە بەکاربێنی بچی ئەرکەکە جێبەجێ کەیت و بگەڕێیتەوە ماڵی خۆت نەوەک ئوتومبیل بەکاربێنی و بسوڕێیت و ئینجا ئەو ئەو خانمە ماکسیشی لەبەرا بوو یانی هیچ کەسێک هیچ کەسێک هیچ کەسێک نییە بە ماکسیەوە بچێت دەوامی فەرمی فەرمانگەکەی خۆی واتە ئەمانەش یانی کەسانێک کە مۆڵەتی ڕێگەپێدانیانە ئیستیغلالی بارودۆخەکەش بەڵێ بەڵێ بەداخەوە بەشێکی زۆر لە هێزە ئەمنییەکان لە پێشمەرگە لە کارمەندانی دەزگا خزمەتگوزارییەکان چونکە فەرمانگەی کارەبا ڕێگەپێدانی هەیە کارمەندەکانی فەرمانگەی ئاوە تەندروستییە، هێزە ئەمنییەکانن، گواستنەوەی خۆراک هەیە، ئەبینی لە لە شاری هەولێر ئەو ئۆتۆمبیلانەی کە ڕێگەپێدانیان بۆ کراوە کە خواردن بگوازنەوە نەفەری پێ گواستنەوە ڕاستە. ئیشی قاچاخی پێ کرێ ئەو کەواتە بەڕێزە. وەڵای پرسیارەکەی کاک باوانیش بێنەوە هەر ڕەبتی هەیە بە قسەکانی تۆوە کە ئەڵێ هاوڕێیەکمان کە کارمەندە لە نەخۆشخانەی هیوا باجەکەی لێ وەرگیراوە هیچ شتێکی وا هەبووە؟ ئەمە من دڵنیایەکەمەوە بەڕێزە ئەگەر بە تەنیا بوو بێ و لە ئوتومبیلیش تایبەتی خۆیان بێ و لە کاتی دەواما بوو بێ و چووبێ بۆ فەرمانگەکە هێزە ئەمنییەکان ڕێنماییان پێدراوە کە هاوکاری ئەم جۆرە کەسانە بکەن و کە ئەم نازنامانەی کە بەکاریێنێ ئێستا لە هەندێک لەو بەڕێوەبەرایەتیانەش بۆ خۆیان نازنامەیان بۆ دروست دەکەن کە ئەمانە دەوامی فەرمیان هەیە لە بۆی جیا کاتژمێر بکرێنەوە بۆنە و بۆ لەگەڵ ئەوانە هاوڵاتییەکی من دیکە. دڵنیانەکەمەوە کە هێزە ئەمنییەکان هاوکاری ئەم جۆرە کەسانەیان کردووە چونکە ئەرکەکەی ئێمە ئەرکێکی قورسە بەڕاستی وەکو باسم کرد ئێمە لە مەترسیشا یانی ژمارەیەکی زۆری هێزی ئەمنی بەیەکەوە ئیجرائات ئەکات لە شوێنێکا دیاری کراوە لە وەرگرتنی مۆڵەت و ساڵانە هەرچەند ئێمە یانی ئەمەش ڕێنماییشمان پێیاون یانی ئەو مۆڵەت و ساڵانەی کە پێویستە هەر ناو ئوتومبیلەکەوە سەیر کرێ و ئیجرائاتەی کە ئەکرێ ئەو ڕێکارە واتە ئەو یاسایە وەرگرتنە دیسان ئەبێ مەترسی ئەخاتە مەترسی سەر بڵاوبوونەوەی تەندروستی هینەکەی برایانی هەیە هەرچەنە هاتوچۆ و لەم پۆلیس و قۆناغەیا ئاسایش. سوپاس بۆ خوا لە هەرێمی کوردستان و شاری سلێمانی و ناو شاری سلێمانی تا ئێستا تا ڕادەیەک کۆنتڕۆڵی ئەم ڤایرۆسە کراوە، بەڵام نەخوا خوا بەزیادە نەخواستە بێگومان. لایندەیە ئەگەر تەشەنە بکا ئەمە ئەمە مەترسیە بۆ گیانی کارمەندەکانی ئێمەش بەڕاستی ئەبێ پێشمان وتوون کە لە کاتی ڕێکاری یاسایی لەگەڵ شۆفێرا گریتە بە دەستکێش و دەمامک و بەڵام ئەو و ئەو دەستکێشانە ماوەی یانی ئەگۆڕێت کاک کاروان یانی وەڵا ڕێنمایی یەکێک ئەوە بوو لە پێدرایە گرفتە خۆت بە لە بەستنەوەی سەرەتای ئەوانە بەردەستە بۆ بۆ برایانی هاتوچۆ. لە سەرەتای دروستبوونی ئەم قەیرانەیە ئەم دۆخەیە کە دروست بوو بەداخەوە لیژنەی کڕینگ لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ یانی چەند دەستکێشێک و چەند جێڵێک و چەند دەمامکێکی پێم وایە لە حەو سەیدەلێ هەشت سەیدەلێک کۆکردبووە کڕیبووی تاوەکو ئێمە دابەشی کەین ئێمەش گرفتی ئەوەمان هەبوو یانی ژمارەی هێزەکانمان زۆرن ژمارەی ڕاستە. کارمەندەکانمان زۆرن و پێداویستیەکانیش زۆرە عادەتەن زۆر باشە. ئەرکەکە قورس بوو ئەو کاک بەڕێزەی کە پێشێ بچینە لای خانەنشین ئەو پرسیارانەی کە با دوو پەیوەندیکە لەسەر ئەمڕۆ پەیوەندیەکان زۆرن کاک بەڵێ بەڵێ. کاروان خەڵک پرسیاری زۆریە کاک سۆرانمان لەگەڵە لە سلێمانی و کاک سۆران سڵاوت لێبێت فەرموو مەرحەبا پرسیارەکە بکە. بەڕێز ئەلو. فەرموو کاک سۆران سڵاوت مەرحەبا لێبێت. بەڕێز. سەرچاوان. بێ زەحمەت پرسیارێکم لە کاک کاروان هەیە فەرموو. بەخێرهاتنی کاک کاروان ئەکەین. فەرموو کاک سۆران مەرحەبا بەڕێز پرسیارەکە ئەم بکە. کاتەتان باش. ئەم کاتەی خۆ باش کاک سۆران گوێمان لە دەنگی تۆیە فەرموو پرسیارەکە ئاڕاستەی کاک کاروان بکە. بەخێرهاتنی میوانە بەڕێزەکەتان ئەکەین. زۆر سپاس. زۆر سپاس پرسیارێکمان بۆ کاک کاروان هەیە بێ زەحمەت. فەرموو. نەخۆشێکم پێ بوو من بە تەکسی بڵێین بۆ کەرکوکمە برد بە کتابی ڕەسمی خەستەخانەی شار. باشە. من لە جسری لای کۆبانی ئینجازەکان لێ وەرگرتم لەسەر ئەوەی کە نەخۆشم پێ بوو. زۆر باشە واتا نەخۆشەکە حاڵی خراپ بوو ویستوتە بیگەیەنی بۆ نەخۆشخانە و ئیجازەکەو لێ وەرگیراوە بۆ بەڵێ کەرکوک. بە شەرتێک بە کتابی خەسەخانەی شار بڵێین ئەم برد. ئەها زۆر کتابەکەیشم باشە. پیشان وتیان وەڵای ناخوا ئینجازەکەیان بردم. وتمان بزانین حلمان چیە بێ زەحمەت. زۆر باشە دەستەکانت خۆش کاک سۆران. کاک عەلیمان لەگەڵە لە سلێمانی کاک عەلی سڵاوت لێبێت. سڵاو لە تۆ بێ ئەم کاتەت باش. ئەم کاتەی خۆ باش کاک عەلی. وەڵا من داوا لە کاک کاروان ئەکەم ئەو ڕایدێکی مافپەروەری حکومیە ئەو بۆ لەو پەیوەندی بە هاتوچۆیە بەڵام مادەم ئەفسەری ناوخۆیە ئێمە کەرەنتین کراوین لە ماڵەوە خۆزگە من سەیارەم پێ بوویە هەر دەرناچم بەڵام ئێ من کابرایەکی ڕۆژانە کرێکاریم هەرچی پێی ئەوە نە معاشم هەیە نە بژێوێکی ژیانم هەیە نە سۆپەر مارکێتیشمان هەیە لە ماڵەوە کەوتوین من نمونەی هەزاران کەسی ئەم سلێمانیەین کە خەڵک ئەڵێ خێرخواز نەوەمان کردووە خوا وەکیل باشە. هەزار دینارم پێ نیە کرێچیشم دوو مانگە کرێ خانوم نەداوە ئەی خێرە بڕیارێک دەرناکەن یانی باشە ڤایرۆسی کۆرۆنا بمانکوژێ باشترە یان نەبوونی و ئاژاوە لە ماڵ و مناڵە داوا لە کاک ڕای کاران ئەکەم لەبەرئەوەی ئەوان ئۆپراسیۆنەکان و قسەیان ئەخوا بە هیچ ناوێک ماوەی درێژکردنەوەی ئەمە نەدا خەڵک برسیەتی کاکە لەوەتاوەکو کرۆنا هاتووە دوو کەس لە سلێمانی کۆچی دوایان کردووە بەداخەوە بەڵام ئەگەر ئاوا بڕوا کێشەی عایلیشمان بۆ دروست بێ و بە هەزاران چۆن لە نەبوونی هاوسەرەکان جیابوونەوە لەمەشیا بەڵێ. کاکە کێشە بۆ ئێمە دروست دەکەیت داوای لێ دەکەین کە ئەم درێژکردنەوەیە نەکرێ و قەدەغەی هاتوچۆ ڕابگرن لەبەرەی بچین ڕۆژانەی کرێکاری دەست کرێکارەکەی خۆش خۆمان. کاک عەلی گیان سوپاس پەیامەکەت گەیشت دیارە بێگومان لەگەڵ درێژبوونەوەی قەدەغەی هاتوچۆ کاک کاروانانی هاوڵاتیانیش کۆمەڵێک کێشە و گیروگرفتیان هەیە هەرچەنە گلەیەکەی کاک عەلی کە وەڵا با ئاراستەی یەک تۆ یەک کرد ئەوە تۆمارم کردو لای خۆم ئێستا یەک یەک زۆر باشە بە وەڵامی هەموویان بینەوە سەر بەینەوە. پرسیارەکان بۆی بیرمان نەچێتەوە ئەو بەڕێزەی پرسیارەی کە کە خانەنشینی کاک بووە عەبدوڵڵا کە بەڵێ کار کە نازانم مووچەی خانەنشینی یان کارمەندە ئێستا وەڵامی هەردووکی ئەینەوە ئەگەر زۆر باشە. کارمەندی بانقە ئەهلییەکان بێ ئەمە ناسنامەیان بۆ کرێ و ڕێکارەکان ئەگیرێتە بەر و پارێزگای سلێمانی دەستنیشانی کردووە کە لە کاتژمێر نۆی بەیانی بۆ دوانزەی نیوەڕۆ بانکە ئەهلییەکان کراوە و ڕێوشوێنە تەندروستییەکانی پێویستە جێبەجێ بکەن واتە و هاوڵاتیان لەو نازنامە کاتە ئەگەر کارمەند ئەتوانن بێ ئەگەر کارمەند ئەگەر بێ ئەگەر کارمەند هاوڵاتی ئەگەر بێ هاوڵا ئەگەر خان مووچەی خانەنشینی وەرگرێ وەکو لە ڕۆژانی ڕابردووە وەزارەتی پەروەردە موچەی وەرگرت و میکانیزمەکانیان دەستنیشان کرد لە بەڕێوەبەری پەروەردەوە بۆ بەڕێوەبەری قوتابخانەکان و لە رێوەشەوە ماڵ بە ماڵ بۆیان برا. دیارە میکانیزمێکی وەزارەتی پەیوەندیدار ئەبێ بیگرێتە بەر، ڕێوشوێنێکی سەلامەتی بگیرێتە بەر و کۆڕ و کۆبوونەوە دروست نەبێت. چاوەڕێی واکەین کە ئەوەی مووچەی ئەو شوێنانە وەرگیرا ڕێنمایەکان چۆن ئەبێ ڕێنمایەکان بڵاوەکرێتەوە. سەبارەت بەو بەڕێزەی کە باسمان کرد کارمەندی نەخۆشخانەی هیوا بووبێ ناسنامەکەی بەکارهێنابێ ئەبێ لە کاتی دەوامی فەرمیا بووبێ ئەو کاتە کاتی دەوام بووبێ و وەکو وتیشمان بە شێوازێکی گشتی مەفرەزەکان ئاگادار کراونەتەوە و خودی بەڕێز بەڕێوەبەری هاتووی سلێمانی چەند جارێک تەئکیدی لە ئەفسەر و کارمەندان کردووە کە ڕێکارەکان ئەگرنە بەر هاوکاری هەموو ئەو کەسانە بکرێت کە کارەکەیان پەیوەندی بە خزمەتی گشتیەوە هەیە و پەیوەندی بە ئەوە هەیە کە ژیان بەردەوام بێ. ئەو بەڕێزەی کە باسی کرد تەکسی پێ بووە بەکاری تەکسی نەخۆشێکی برد بێ بە کتابی نەخۆشخانەکە ئەگەر کەسوکاری خۆی بوو بێ ئەم نەخۆشە ئەو کتابی نەخۆشخانەی لای خۆی بێڵێتەوە و چونکە ئێمە و ڕۆژێکی ئیجراتێکی لەگەڵا کراوە بەروارەکەی لای خۆمان تۆمار کراوە ئەو کتابە بێنێتەوە کە ڕۆژی دەوامی فەرمی دەستی پێکردەوە ئەو کتابە لەگەڵ خۆیان بێنێت و ئەتوانێت داواکاری پێشکەش کا و بە دڵنیاییەوە بەڕێزان لە بەڕێوەبەرایەتی هاتووی سلێمانی لە ناوشار گوێی لێگرن و کێشەکەی بۆ چارەسەر دەکەن. سەبارەت بە کاک عەلی کە داوای کرد قەدەغەکردنی هاتوچۆ درێژ نەکرێتەوە کە بەڕێزیان کرێکارن و کرێچی بنوانە ڕاستە لەم قەدەغەکردنی هاتوچۆیە ئەتوانین بڵێین هەموو دام و دەزگاکان و بەتایبەتی ئەو بەڕێزانەی کە کاریان لەسەر بژێوی ڕۆژانەیان هەیە تووشی ناڕەحەتی بوون و بڕیارەکان لە پارێزگای سلێمانی دوێنێ کە وەزارەتی ناوخۆ درێژی کردو پشووی مەکتەب و فەرمانگەکان تا شانزەی مانگ، بەڵام سەبارەت بە قەدەغەکردنی هاتوچۆ تا ئێستا وەزارەتی ناوخۆ و لایەنە پەیوەندیدارەکان هیچ ڕێنماییەکی تازەیان دەرنەکردووە ئایا قەدەغەکردنی هاتوچۆ هەڵوەشێتەوە یاخود درێژدەکرێتەوە، بەڵام لەگەڵ بەڵام درێژکردنەوەی حکومەتی ڕێنمایی هەرێمی تازە ئەبێت. کوردستان بەڵێ حکومەتی هەرێمی کوردستان بەرژەوەندی گشتی بەلاوە گرنگترە وەک لە بەرژەوەندی چونکە ئەمە مەترسییەکە لەسەر هەموومانە و ئەم نەخۆشییە لە ڕێی هەڵسوکەوتکردن و و دروستبوونی جوڵەی هاتوچۆ و کۆڕ و کۆبوون و ئەوانە بە ئاسانی ئەگوازێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر و ئێمە چاوەڕێی ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ ئەکەین ئایا لە دوای یەکی چوار قەدەغەکردنی هاتوچۆ میکانیزمەکان بە چ شێوازێکە بێ و و چۆن جێبەجێ کرێ. باشە وەڵامی هیچ پرسیارێکمان نەما بۆ وانە کاک من لای کاروان؟ خۆم تۆمارم کرد وەڵام مایە زۆر بەڵێ. باشە لەبەرئەوەی دوو پەیوەندیکەمان لەگەڵە کاک سەلمانمان لەگەڵە لە سلێمانیەوە کاک سەلمان سڵاوت لێبێت فەرموو گەر هەر پرسیارێک هەیە ڕاستەی کاک کاروانی بکە. سڵاوتان لێبێ ئەم سڵاو کاتتان لە باش. تۆش ئەم کاتەی خۆ باش. دەست خۆشی لە کاک کاروان ئەکەم من ڕۆژێک پێش بڕیاری ئەوەی کە غرامە بکرێت یانی بڕیاری ئەوەی کە بڵێن هەر سەیارەیەک هاتووە بکرێ غرامە ئەکرێت من برایەکم خەسووی مردبوو ئیتر لە تاڤگە لە فلکەکەی سەرچنار لەوێ هینێک پێیە بۆ قڕگا قلەرەی سیەچێ لەوێ لیان وەرگرتم ئیجازەکە کارمەندی ئاسایش بوو هی پۆلیسی هاتووە نەبوو وتیان غرامە و شتی وای تیانێ بەس ئیجازەکەمان بەرێ وتم هەوێ ترتان دەمێ گڕ غرامنێ من خەسوویە و برایم مردووە وتیان نا هەر ئیجازەکەمان بەرێ غرامە و شتی وای تیانێ ئێستا ئەڵێن غرامە ئەکرێ 1000 غرامەیە یانی باشە. بەڕاستی من ئەمتوانی بگەڕێم وتم ئەگەڕێم وتی ئەگەر ئەگەڕێ لێت وەرناگرم وتم وەڵای خەسووی مردووە وتی غرامە و شتی وا نییە ئێستا ئەڵێن غرامە ئەکرێ نازانم بۆچی ئەوەنە زۆر باشە کاک سەلمان وەڵامی پرسیارەکە باش ئەدرێتەوە سپاس بۆ پەیوەندەکەت کاک ئازادمان لەگەڵە لە سلێمانی و کاک ئازاد سڵاوت لێبێت تۆم کاتۆ باش سڵاوتان بفەرموو لێبێ. سڵاو لە تۆش. زۆر سپاس بەخێرهاتنی کاک کاروان ئەکەم. زۆر سپاس. دەستتان خۆش بێ بۆ بەرنامەکەتان من سوالێکم لە کاک کاروان هەیە. فەرموو. وەک ئەزانن ئێستا خەڵک باری دارایی باش نیە بە عام. بەڵێ. ئەم ئیجازانە کە وەرەگرن ناتوانن دوای ئەم کەرەنتینە تەواو بێ وەکو بەخشینێ لێیان ببەخشن لەو خەڵکە چونکە بەڕاستی تیایەتی داماوە ئیشی تەکسی ئەکات نەفەرێکی بردووە ئیجازەکەیان لێ سەندووە لەوانەیە بە دە ڕۆژی گەشت 100,000 نەخاتە گیرفانی من حەزەکەم کاک کاروان ئەوە ڕوون کاتەوە قەیچێکە با لێیان ببەخشن دوای ئەم کەرەنتینە و بەزمە تەواو بوو بیاندەنەوانێ و لێخۆشبوونێکیان بۆ بکەن و ئەم بەیانیە خۆشم چووم خوێنم ما بتڵێ خوێنم ما تەبعەن بۆ ئەو شوێنانە هیچ من سەمتەکاتێکی پێ نییە لەم سەرەوە ڕۆشتم بۆ بوو باران بوو نەک مەفرەزەی تیا نەبوو لەو سەرەوە هاتم لە ژێر پردی وڵوبا لەگەڵ ڕێزما یەعنی بەعزێک لە ژێ ئەوەستن لە سەیتەرێکانا یا سەیتەرێ دانێن هەیانە خوێنەواری نییە وەکو دایرەی مرور نییە خوێنەواری هەبێ و لێو تێبگا. بۆرەکە وەسڵێکم پیشان نا هی لە بانقی خوێنیان پێم بە ئینگلیزی لێ نووسراوە کابرای ئاسایش بە گیریە نام ئەڵێ بۆ بۆچی بە ئینگلیزی نووسرا ئێ وتم کاکە خۆ من نەمنووسیوە براکەم ئەوە چووم بتڵێ خوێنم ماوە لە ڕای خواوە هاتوومەتەوە ئەم بەیانیەوە ئاگادارن لە هەولێر داوای خوێن کرا بۆ تالاسیما و نەخۆشەکان بەڵێ. ئیتر تەلەفۆنم بۆ 122 کرد وتیان پێویستمانە ئێمەیش قیچەکە ئەچین بەس هیوادارم کاک کاروان لەگەڵ کولی مەفرەزەیەکا لەگەڵ ڕێزما بۆ برایانی ئاسایش و پۆلیس بەعزێکیان هەیە خوێنەواریان نیە منی بە گیرێ ناوە ئەڵێ ئەمە بۆچی بە ئینگلیزی نوسرا ئێ وتم کاکە خۆ من نەمنوسیوە من بەڵێ. چوم بتڵێ خوێنم ماوە ئەو وەسڵەم پێ هی بڵێن هی دەستەکان خوێن خۆش بەخشان. کاک ئازاد سوپاس وەڵامی پرسیارەکە دەدرێتەوە کاک سۆرانمان لەگەڵایە کاک سۆران سڵاوت لێبێت ئەم کاتەو باش. ئەلۆ ئەم کاتەو باش بەقوربان. زۆر سوپاس بفەرموو. بژی وەڵایی پرسیارێکمان هەبوو عەزێت نەبێ. فەرموو. ئێمە ڕەزوباخێکی زۆرمان هەیە لۆ شارباژێڕ ئەمانەوێ بچین نازانین چۆن بچین ئیتر کاتی ڕەزوباخیش مەحدودە ئیتر بەهاران ئەتوانی ئیشی تیا بکەی ئێستا ئەمانەوێ بچین نازانین چۆن ڕێگامامە لە سەترەکان ڕێگامان نایان بچین بەو دیوە بچین لەو سەرەوە ناهێڵم بگەڕینەوە بۆ سلێمانی. زۆر باشە کاک سۆران دەی گیان. دەستت خۆش بێت زۆر سپاس سپاس مەمنون سپاس زۆر سپاس زۆر بۆ سپاس پەیوەندیەکانتان. سپاس. با ئەم پەیوەندیەش وەرگرین کاک کاروان و زفێکە وەڵامی پرسیارەکان ئەدەینەوە کاک سەرکۆمان لەگەڵە کاک سەرکۆ سڵاوت لێبێت دیارە لەسەر هێڵ نەما پەیوەندەکەی داخراوەتەوە کاک کاروان بە وەڵامی پرسیارەکانی ئەم هاوڵاتیانە کاک سەلمان ئەو بەڕێزەی کە پەیوەندی کرد وتی گوایە پرسیان هەبووە یەکەم دوو ڕۆژە و نازنامەکەی لێ وەرگیراوە بەڕێزان یانی ئەو ئەو بەڕێزانی کە ئێستا بینەری ئەم بەرنامەیەن قەدەغەکردنی هاتوچۆ بۆ سزا هیچ کەسێک دەرنەکراوە قەدەغەکردنی هاتوچۆ ناوەڕۆکەکەی بۆ پاراستنی گیانی هەموو تاکێکە لەم کۆمەڵگایە و کاڵی قەدەغەی هاتوچۆ ماناکەی ڕوونە یعنی بە هیچ شێوەیەک نابێ هیچ کەسێ بێتە دەرەوە و وەکو بەڕێز پارێزگاری سلێمانی و قایمقامیەتی شاری سلێمانی کە مارکێت و سەموخانە و نانەواخانەکان و دەرمانخانەکانی گەڕەکەکانی کردەوە بۆیە هیچ کەسێک ئوتومیل بەکار نەهێنێ و بە شێوازێکی گشتیش پرسە ڕاگیراوە و نوێژی مزگەوتەکان ڕاگیراوە ڕۆژی هەینی خوتبەی جومعە ڕاگیراوە بۆیە لەم کاتانەیا دۆخێکی زۆر نائاساییە یانی ناکرێ هەر کەسێ پرسەیەکی هەبێ هەموو دەست ئوتومیل بەکار بێنێ و بەشداری پرسەکە بکا چونکە هەموو کۆڕ و کۆبوونێک پرسە یانی چی یانی کۆبوونەوە دروستبوونی کۆبوونەوە دروستبوونی کۆبوونەوە هۆکارێکە بۆ بڵاوبوونەوە و تەشەنەکردنی ڤایرۆسەکە بۆیە ئەو ئیجرائاتی کە لەگەڵ لەگەڵیا کراوە قەدەغەی هاتوچۆ ماناکەی خۆی بە خۆیەوەتی کەی بە هیچ شێوەیەک نابێ ئوتومیل بەکار من سەرەتای بەرنامەکەشا باسم کرد بەشێکی زۆری پەیوەندییەکان بۆ وانە یەکێ ئەڵێ من نەخۆشم یەکێ ئەڵێ کارمەند بووم یەکێ ئەڵێ ڕاستە. ئەوەم کردووە و دڵنیاشم چەند پەیوەندی بکە بکرێت و هەر بەم شێوازە بێت چونکە پرسیارەکانی هاوڵاتیان بەو یانی جۆرەیە چەند بێگومان. دووبارە چەند بارا بێتەوە ئێمە کە ئەرکەمان پێ سپێراوە قەدەغەی هاتوچۆ جێبەجێ بکەین لە پێناوی پاراستنی ئاسایشی تەندروستی و پێناوی سەلامەتی گشتی ئەمرکە ئەمەرکە سپێدراوە بۆیە هەر بەڕێزێک کە هۆکارێک هەبووبێ ئێمە یانی بەڕاستی وەکو وتیشم قورس و گرانە زۆر هەبووە نازنامەی بەکار هێناوە بۆ خزمەتیش نەچووە جگە لەوە ئەم دوو ئەم بەڕێزە کە لە ڕۆژ و یەکم و دووەما بوو ئەمە دواتر بڕیارەکە دەرچووە دواتر ڕێنمایەکە دەرچوو کە ئەو کەسەی ڕێنمایی ژمارە نۆزدەی وەزارەتی ناوخۆ کە سزادرێ ئەم بەو شێوازە سزا نادرێ و ئەو بەڕێزەی تریشی کە پەیوەندی کرد پێشتر وەڵامان نایەوە ئایا ئەم کۆرۆنایە هۆکارە بۆ کەمبوونەوەی تازەکردنەوەی ساڵان و ئەوانە بۆ ئەو وەڵامی ئەو بەڕێزە هەموو بینەرانی کە ئێستا بەرنامەیە بینن دەستکاری کردنی ڕسومات و غەرامات ئێمە نین و ئێمە دەسەڵاتمان نییە ئێمە دەزگایەکی جێبەجێکارین ڕێنمایەکان گۆڕانکاری بەسەر ڕسومات و غەراماتی هاتوچۆیە بڕیاری ژمارە 79 ئەنجومەنی وەزیران بوو ساڵی 2016 ئەو کاتێک کە حکومەتی هەرێمی کوردستان لە قەیرانا بوو لیژنەی ڕووبەڕووبوونەوەی قەیرانەکان، قەیرانی دارایەکان لە ساڵی 2016 ئەنجومەنی وەزیران بڕیاری ژمارە 79 ی دەرکرد. بڕیاری ژمارە 79 گۆڕانکاری بەسەر ڕسومات و غەراماتی هاتوچۆیا هەبوو. پێشتر هیچ بڕە پارەیەک لە هیچ کەسێ وەرنەگیرابوو لە حەقی بەکارهێنانی ڕێگاوبان و پیسکردنی ژینگە و و نوێکردنەوەی ساڵانەوانە، بەڵام ئەو کاتە ئەنجومەنی وەزیران بڕیارەکەی دەرکرد ئێمە دەزگایەکی جێبەجێکردنین یانی هەم ئێمە هەم پۆلیس هەم ئاسایش کە بڕیارەکان دەرچوو ئێمە ئەرکی جێبەجێکردنمان یانی ئێمە ئەو بڕیارەمان دەرنەکردووە تاوەکو ئێمە هەڵیوەشێنینەوە دەستکاری بکەین دەسەڵاتی گۆڕانکاری لە ڕسومات و غەرامات دەسەڵاتی ئەنجومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکانە دەسەڵاتی هێزەکانی ناوخۆ و وەزارەتی ناوخۆ نییە ئەو بەڕێزەی کە باسی کرد کە باری دارایی خراپە و و. مەسەلەن ئەم لە درێژکردنەوەی قەیرانی با بڵێین قەدەغەکردنی هاتوچۆ ئێستا بەڕێزان لە وەزارەتی ناوخۆ و لیژنەی ئۆپراسیۆنی شاری سلێمانی و پارێزگاکان با بڵێین ڕەچاوی تۆمارکردنی حاڵەتی نوێی کۆرۆنا ئەکەن و هەموو ئەم کارانەی کە کراوە لەم ماوەی ڕابردووە بۆ کۆنتڕۆڵکردن و تەشەنە نەکردن و بڵاو نەبوونەوەی ئەم ڤایرۆسەیە و ئەو بەڕێزانە ئێستا لە بڕیار ئەدەن لە لە ئایندەیەکی نزیکا چونکە ئێمە نزیک بووینەتەوە لە یەکی چوار ئایا ئەم قەدەغەکردنی هاتوچۆیە بەردەوام ببێ یاخود نا. هەڵەوەشێتەوە یاخود گۆڕانکاری بە میکانیزمەکان ئەکرێ چاوەڕێیەکەین لەم با بڵێن چەند لە ئایندەیە کە ئەم زۆر بڕیارانە باشە. دەرچێ ئەو بەڕێزەی کە باسی کە ڕەزوباخیان هەیە لە لەودیو ئێمە کەوتوینتە دۆخێکەوە هەموو جیان زەرەرمەند بووە هێڵی فڕۆکەوانی وەستاوە تۆ ئەگەر سەیری ئەو ڕاپۆرتانە بکەیت کە لە ئەنجامی ئەم قەدەغەکردنی بێگومان یانی هاتوچۆ و تەنها لایەنی بڵاوبوونەوەی تەندروستی نییە کەرتی بڵاوبوونەوەی ئابووری. ڤایرۆسە جیهان لە ڕووی ئابوورییەوە چۆن داتەپیوە یانی بەڕاستی ئێمە ئومێد ناکەین هیچ کەسێ تووشی زەرەر و زیان بێ بەڵام سەلامەتی تەندروستی خۆمان زۆر لە ڕەز و باخ گرنگترە بۆیە واتە لە هیچ هاوکاریە ناکرێت و ئەم هیچ قۆناغی ڕێگەپێدان نییە قەدەغەکردنی بەو هاتوچۆی شێوە. خاتوونی بەڕێز بە سێ قۆناغا ڕۆیشت تا ئێستا جاری یەکەم بۆ ئەوەی کە دوو ڕۆژەکە بوو بە هیچ شێوەیەک هیچ کەسێ ناتە دەرەوە ئەوە بوو داواکاریی زۆر کرا لە پارێزگای سلێمانی و لە قایمقامیەت کە هەبووی و من ئاژەڵم هەیە ما بڵێین پەلەوەرم هەیە لەو لەو لە لە پێویستە دێیەکان یاخود بێگومان ئەوە سام بچێ. بەڕێزەکە ئەڵێ ڕەزوباخم هەیە ماوەیەک قەدەغە پێکدانی هاتوویان هەڵگرتبوو لە دوانزەی شەو بۆ شەشی بەیانی ڕاستە. ئەوە بوو بووە هۆی جێی ڕەخنە لەلایەن ئەو بەڕێزانەی کە هەم لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەمەوەی کە بە بایەخ و گرنگیەوە سێم دۆخە ئەکەن وا بڵاو بۆ کە ئەو ڤایرۆسە لە سەعات دوانزەی شەو بۆ شەشی ئەخەوێت یاخود شەشی چ بەیانی پێویستەکە ئەخەوێت من چ ئەوە ئیشێکم ئەو بوو کاتە لە لە دەرەوە. قۆناغی سێیەمە بڕیار درا قەدەغەکردنی هاتوچۆ بەردەوام بێ ئەو کاتەی کە دەستنیشان کرابوو بۆ ئەو هاوکاری کاتەش چونکە نامێنێت. بەپێی نەماندوو یانی کۆڕ و کۆبوونەوە و ئوتومبیلێکی زۆر هاتە دەرەوە و مهام و گرنگی ئەم قەدەغەکردنی هاتوچۆیە، ئەم کەرەنتینەی کە ئەکرێ لە وڵاتانی پێشکەوتووە کە وەرگیراوە کە لای خۆشمان جێبەجێ ئەکرێ ئەوەیە کە کۆڕ و کۆبوونەوە و و تێکەڵاوی و ئەوە نەبێت تاوەکو بتوانێ کۆنتڕۆڵ بکرێت لە بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە. بۆیە لە ڕووی ئابوورییەوە جیهان یانی تووشی زەرەر بووە و ئومێد دەکەین کە ئەم دۆخە بە زوویی تێبپەڕێ و کۆنترۆڵی ئەم ڤایرۆسە بکرێ و چارەسەرێکی بۆ هەتاکو بدۆزرێتەوە. هەموومان پابەند بین زیاتر یانی زیاتر زیاتر ئەم دۆخە زیاتر پا. تێئەپەڕێنین و هەموومان ئەچینەوە سەر ئیش و کاری خۆمان و ژیان ئاسایی ژیان ئەبێتەوە. ئاسایی بێتەوە بە بێگومان دڵنیاییەوە. ئەمە یانی لۆدێکی زۆریشی لەسەر ئێوە دروست کردووە کاک کاروان یانی زەختێکی زۆر لەسەر ئێوەیە ئێوە شەو و ڕۆژ لەسەر شەقامەکانن ماندوو ئەبن. دوو پەیوەندی کە لەسەر هێڵن با ئەو دوانەش وەرگرین. کاک ئاراممان لەگەڵە لە سلێمانیەوە. باوکی ئارام باوکی ئارام سڵاوت لێبێت. سڵاو لە ئێوەش بەخێرهاتنی میوانەکە دەکەم. زۆر سپاس. پرسیارێکم لە کاک کاروان هەیە زەحمەت. فەرموو. بێ زەحمەت من نەخۆشی درێژخایەنم هەیە. باشە. لەگەڵ ئەوەشا خەساراتمان من ناتوانم بە پێ بڕۆم. هاتووم عیلاجم لێ بڕابوو ئەو ڕۆژە مفرەزەکانیان لێ بوو هاتووم پێم وتووە وەرەقەی دکتۆرم پیشاناوە برا دەنەردم من ئەچم عیلاج وەرەگرم عیلاجەکانم لێ بڕاوە کردی بە دەنگەدان لەگەڵ من ئەو مرودە بەڕێزە وتی نەخێر ئەگەڕێ تۆ یان یا ئیجازەکەی بێ سەر بکە وتم ئازیزەکەم من ئەچم هیچ نۆرەی گوێیەک نییە لێرە من عیلاجەکەم لێ بڕاوە لەبەرئەوەی ئەگەر ئەو عیلاجانە نەخۆی تەئسیر لەسەر لەشمان ئەکا ئەمەوە درێژخایەنە نەخۆشەکان بەوی شێوەیە مۆڵەتی پێ نەیە بە ناچاری گەڕاینەوە. لە زۆر کاتێکا باشە. ڕاستەکە قەدەغەی هاتوچۆ بۆیە کراوە بۆ پارێزگاری خەڵک، بەڵام لە عەینەن کاتە ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە ئەگەر بچن بۆ لای دکتۆر عیلاجیان لێ ببڕێ ئەگەر نەڕۆن خۆ عەینەن شتێک تەئسیری لێ کات چ ڤایرۆسەکە بێ چ نەخۆشەکە بێ یەعنی ئەو کەسە ژیانی پارێزراو نیە لە کاتێکا. زۆر زۆر باشە سوپاس. دەستەکانت خۆش باوکی ئارام ئەچمە لای دوا پەیوەندی کاک ئومێد کاک ئومێد سڵاوت لێبێت. ئەم کاتەو باش. ئەم کاتەی خۆ باش. ئەم کاتەو باش. سپاست دەکەم بەخێرهاتنی میوانەکەش دەکەم. زۆر زۆر سپاس. سپاس. دوو پرسیارم هەیە بۆ میوانەکەت. فەرموو. یەکەم پرسیار خەڵک شتی نییە ئازوقە و شتی نییە لە ماڵ و ئەگەر بچێ بۆ سۆپەرمارکێتەکان ئیجازەی لێ ئەسەنێ ئێمە لە شوێنێکین هەموو شتەکان چواردەورمان هەموو شتەکانی نییە. باشە. ئەدە دوای ئەوەش دووەم پرسیاریشم ئەوەیە کە ئەچی بۆ خەستخانە ئینجازەکەو لێ سەرە من ماڵ و مناڵ یان مناڵێکی بێ چی بۆ خەستخانە کێ بیبا بۆ خەستخانە لە ماڵەوە بمرێ یا بیبەی بۆ خەستخانە لە ڕێگا ئەڵێ کوا ئینجازەکەو لێ سەنێت. زۆر باشە دەستەکانت خۆش کاک ئومێد وەڵامی پرسیارەکان ئەدرێتەوە سوپاس بۆ هەموو ئەو بەڕێزانەی کە پەیوەندیان پێوە کردین کاک کاروان بێنەوە سەر وەڵامی پرسیارەکان. ئەوانەی پێش بەڵامی پرسیارەکانی پێش خاتونی بەڕێز وەڵا بە شێوازی گشتی وەڵاممانانەوەم دوو پەیوەندی کۆتاییش هەر وەکو پەیوەندیەکانی پێشووترن یعنی ئەم قۆناغی قەدەغەکردنی هاتوچۆ و گرنگی قەدەغەی هاتوچۆ ئەوەیە کە جێبەجێ کرێ و من لە سەرەتای بەرنامەکەشا وتم مەفرەزەکانی ئێمە لیژنەی ئەمنی پارێزگای سلێمانی هاوکاری هەموو کەسێکیان کردووە ئەگەر قەناعەتی وایان لا دروست بووبێت چونکە ئێمە لە ئەرکێکاین لە دۆخێکاین زۆر قورس و گرانە بەلامانەوە ئایا کێیە کە کاری نەخۆشە و کاری جدی هەیە کێیە کە ئەم ناسنامەی و ئیشەکەی بەکارێنێ بۆ با بڵێین بەدەر لە ئیشی خزمەت بەرژەوەندی گشتی. من نمونەم گێڕایەوە کارمەندێک مەسەلەن بە ماکسیەکەوە ئەچێت باجەکەی بەکارێنێ ئەڵێ من ئەچم بۆ دەوام. لەوانەیە لە هەمان کاتیشا کارمەندێک هەبێ بە حەقیقی بچێ بۆ فەرمانگەکەی و خزمەتی گشتی پێشکەش بکا. چونکە ئێمە لە دۆخێکاین وەکو باسمان کرد قورس و گرانە جیاکردنەوەی ئەم کەسانەی کە تۆ با بڵێین ئەرکی کاری هەیە یاخود پێداویستی هەیە. بەڕێزێک باسی کرد نەخۆشخانی نەخۆشی درێژخایەن و دەرمان و ئانە پێم وایە لە هەموو گەڕەک و شوێنەکان دەرمانخانە لە سەرتاشا باسم کە سەمونخانە و نانەواخانە و پێداویستی و مارکێت و سەوزە و میوە هەیە ئامانج لێی قەدەغەکردنی هاتوچۆ ئەوەیە کە کەسەکان لە ماڵی خۆیانان دانیشن تاوەکو هەموو لایەک هاوکاری و یارمەتیدەری یەکتری بین ئەم دۆخە تێپەڕێ و ئەم ڤایرۆسە با بڵێین بڵاو نەبێتەوە لە ناو ئەم شارەیا و بەڕێزان لە گوێمان لێ بووە لە لێدوانی بەڕێزان لە تەندروستی یانە ئیمکانیەتی بەڕێوەبەرایەتی تەندروستی وەزارەتی تەندروستی ئەگەر بێت و خوا نەخواستە ئەم ڤایرۆسە بە ڕێژەیەکی بەرچاو بڵاوبات و کە لە وڵاتانی ئەوە ئێران بە تەنیشتمانەوەی ئەوە ئیتاڵیا و وڵاتانی تر بەو ڕێژە زۆر و فراوانە بڵاو بێتەوە لە توانا و قودرەت و توانای ئەوانیشا کەرتی دەرەچێ تەندروستی نییە بۆیە بێگومان گرنگی ترسەکە لەوەیە کە لەوەوە. هەموومان لەو هەموو کارانەی کە باس کرا هەموویان قسەکانیان با بڵێین ئەرکەکانیان گرنگ بووە، ئیشەکانیان گرنگ بووە، با بڵێین پێداویستی گرنگیان هەبووە، بەڵام پاراستنی سەلامەتی گشتی، تەندروستی گشتی لە هەمووی گرنگترە، دان بە خۆیانا بگرن و زۆر پەیوەندی ئێستا پێم وایە چەند پەیوەندی تریش وەرگریتەوە هەموو بەو ئەو شێوازەی دوا بڵێن پەیوەندی نەخۆش بوو بێ بۆی کێ ئەوە بووە هەنێ کێ ئەوە بووە پرسیاری گرنگیش ماوە. لەبەرئەوە ئارام بن، خۆڕاگر بن، بە هاوکاری هەموو لایەک بەشکم ئێستا ئەم بەڵایە هەموو جیهانیشی گرتۆتەوە بەڕاستی وە گەر لە بۆ ڕووی نموونە ئابووری هەم بۆ نموونە خێزانێکیش نەخۆشیەکی بەپەلەیان هەبێت یەکێک لە ئەندامەکانی خێزانیان نەخۆش بێت هاوکاری کراون مەفرەزەکان هاوکاری ئێمە ئەکرێ؟ باسمان کردووە ئێمە هەر لە سەرەتای دروستبوونی ئەم دۆخەوە جگە لە ئێمە فەرمانە سەربازییەکان کە جێبەجێ ئەکرێ و ئەرکە سەربازییەکان لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ جێبەجێ ئەکرێ گروپێکی ڤایبەر دروست کراوە کە بەڕێز بەڕێوەبەری هاتوچۆی سلێمانی دروستی کردووە هەموو ئەفسەرانی هاتوچۆ کە تیایە ئەرک ئەبینن لەو با بڵێن لەو گروپەیان کە ڕۆژانە گۆڕانکارییەکان و ڕێنمایەکان جگە لە وەکو باسم کرد لە نووسراوە فەرمیە ئیدارییەکان هەم ئاگامان لە هەموو شتێکی یەکتری هەیە و چەند جارێک بەڕێز بەڕێوەبەر و ئەفسەرە بەڕێزەکانی تر تەئکید لەسەر ئەوە کراوەتەوە کە هاوکاری هەموو ئەو کەسانە بکرێت کە نەخۆشن و ئەچنە نەخۆشخانە و جۆری ناسنامەکان و ئەو شوێنانەی کە ناسنامەیان پێ ڕێگە پێدانێک یانی ئێمە ئاگامان لە مەعاناتی مەبەستم ئەوەیە بڵێم ئاگامان لە کێشە و مەعاناتی هەموو هاوڵاتیان هاوڵاتیانیش هەیە هەیە بێگومان. بەڵام ئەرکی ئێمەش ئەرکێکی قورسە و ئەرکی پارێزگاری سلێمانی و قایمقامیەتی شاری سلێمانی و بەڕێوەبەرایەتی تەندروستیش ئەرکێکی قورسە ئەم دۆخە دۆخێکی مەترسیدارە و ئەگەر بێت و خوا نەخواستە ئەم ڤایرۆسە بڵاو بێتەوە کۆنترۆڵ کردن و و ڕاگرتنی قورس و گرانە، بۆیە ئەبێ هەم ئەو بەڕێزانەی کە کاری بژێوی ژیانیان لەسەر کرێکارییە ئارام و لەسەر خۆ بن تاوەکو ئەم دۆخە تێپەڕین، هەموو ئەو بەڕێزانەی کە کاریان هەیە و ئێمەش بە پێی ئیمکانیەت و تێگەیشتنی خۆمان بزانین هەر کەسێک کە کاری گرنگی هەبوو هاوکاریمان کردوون. زۆر یانی هەندێ باش. جار ڕەخنەی ئەوەشمان لێ ئەگیرێ ئەڵێ جادەوبانەکان ئەمەنەی ئوتومبیل پێوەیە لە هەندێ شوێنا ناڵێ قەدەغەی هاتوچۆ جێبەجێ کراوە. ئەم ڕەخنەیەشمان ڕووبەڕوو ئەکرێتەوە زۆر جار پۆست دائەگرن لە تۆڕە کۆمەڵایەتییەکان یاخود بە نامی شەخسی ئاگادارمان ئەکەنەوە کە لەم شوێنە قەدەغەی هاتوچۆ جێبەجێ نەکراوە. بەم شێوازەش ئێمە ڕووبەڕووی باشە ڕەخنە کاک کاروان ئەبینەوە. یانی لە ماوەی قەدەغەی هاتوچۆوە هەتا ئەمڕۆ یانی هاتوچۆ چۆن ئەبینی یانی پێت وایە کە هاوڵاتیان ئەوەیان وەرگرتووە کە نەیەنە سەر جادەکان یاخود هەر بەداخەوە کێشە دروست بەشێک لە نەبێ بۆ هاوڵاتیان ئێوە؟ سەرپێچی ئەکەن، بەشێ هاوڵاتیان بە بەرپرسیارێتیەوە هەڵسوکەوت لەگەڵ ئەم دۆخەیا ناکەن کە ئێمەی تیاین و لە مەترسی ئەم ڤایرۆسە تێنەگەیشتوون و بوونەتە مایەی ناڕەحەتی و دروستبوونی بەداخەوە سەرئێشە بۆ ئێمە و هێزە ئەمنییەکان و لە دواڕۆیشا بۆ تەندروستی و لایەنەکانی تر. ئەتوانین بڵێین بە شێوازێکی گشتی بەشێکی زۆری هاوڵاتیان و شۆفێران پابەندن بە ڕێنمایە تەندروستییەکان و ڕێنمایەکانی هاتوچۆ قەدەغەی هاتوچۆیان جێبەجێ کردووە، چونکە ئێمە ژمارەیەکی ئوتومبیلی زۆرمان. تۆمار کردووە لە پارێزگای سلێمانی و بە هەمان شێوە لە هەولێر و پێم دهۆکیش بە خۆشە هەمان باس شێوەیە. لەوەش بکەین یانی تا ئێستا چەند ئۆتۆمبێل سزا دراون، چەند ئۆتۆمبێل لە شۆفێرەکانیان وەرگیراوەت و دەستی بەسەرا گیراوە و لەم ماوەیەشە کاک کاروان پێم خۆشە سەرەڕای قەدەغەی هاتوچۆ بێگومان ڕووداوی هاتوچۆش هەر هەبووە. بەڵێ بەداخەوە قەدەغەی لە ماوەی قەدەغەی هاتوچۆیە لە بەرواری 14 ی سێ تاوەکو 28 ی سێ نزیکەی دە ڕووداوی هاتوچۆ لە سنووری بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی تۆمار کراوە، بەداخەوە. لەم دە ڕووداوە سیانیان لە ناو شاری سلێمانی بووە و حەوتیان لە ڕێگاوبانەکان و لە دەرەوەی شاری سلێمانی بووە و بەهۆی ئەم دە ڕووداوەوە بەداخەوە حەوت کەس بریندار بووە و یەک هاوڵاتیش گیانی لەدەستداوە. ئەو بەداخەوە. هاوڵاتیەی کە گیانی لەدەستدا شۆفێرێکی ماتۆڕسکیل بوو کە لە ئەنجامی تیژڕەویکردن و پابەند نەبوون بە خێرایی دیاریکراو و خۆی کێشا بە بەربەستێکی کۆنکرێتیا کە لەسەر شەقامەکان دانرابوو، بەداخەوە دەستبەجێ گیانی لەدەستداوە. بەڵێ. مەبەستم ئەوەیە بڵێم هاوڵاتیان بە شێوازی گشتی پابەندن بە ڕێنمایی قەدەغەکردنی هاتوچۆ، بەڵام هەندێ لە هاوڵاتیانیش بەداخەوە سەرکێشی و سەرپێچیەکەن لە ڕێنمایەکانی هاتوچۆ و زۆر تەندروستی باشە و کاک قەدەغەی هاتوچۆ کاروان جێبەجێ لە کاتی ناکەن. وەرگرتنی بۆ نمونە ساڵانەی ئۆتۆمبیل یاخود مۆڵەتی شۆفێری لە شۆفێرەکە هیچ پسوڵەیەکیان پێ نادرێت؟ نەخێر لە دواتر ئەمە کاتی کێشە بۆ ئێستەیا ئێوە دروست ناکا؟ بەداخەوە یانی پێئەچی هەندێک کێشە دروست کا بەڵام ئەو کاتە ئێمە ناچایشین جێبەجێ بکەین و ئەفسەرانی بەڕێوەبەرایەتی هاتووی سلێمانی سەرنجمان بە بەڕێز بەڕێوەبەری هاتووی سلێمانی داوە تاوەکو ئەویش بگەینە بە سەروو خۆی پارێزگا و قایمقامیەت کە دەسەڵاتی ڕێکارە یاسایەکان بێ بەڕێوەبەرایەتی هاتووە بیکا لەگەڵ شۆفێر و ئوتوبیلەکانان چونکە ئێمە بەرپرسین لە وەرگرتنی مۆڵەت و ساڵانە و ئێمەش و بەرپرسین ئەو لەوەی مۆڵەت کە و ساڵانەش کاک بیان کاروان نێنەوە. بۆیە پرسیارەکانەوە فەلاکەم لەبەرەی کاتی پڕۆگرامەکەم هیچ نەماوە هەتاکو ماوەی قەدەغەی هاتوچۆ تەواو بێت ئەو مۆڵەت و ساڵانە یانی هیچ نادرێتەوە بە شۆفێر لای ئێمەیە ناتوانن هیچ نەخێر مامەڵەیە بکەن. نەخێر ئێمە ئاگاداریشمان بڵاو کردەوە هەر کەسێک کە مۆڵەت و ساڵانەی لێ وەرگیراوە نەیەتەوە بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی ناوشار تاوەکو ئەم دۆخە تێئەپەڕێ و دەوامی ئاسایی دەست پێکاتەوە ئەو کاتە بێتە بەشی داواکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی ناوشار کە لە پشت مەتعەم ئامێزە لەسەر شەقامی بازنگەی مەلیک مەحمود واتە بەرامبەر بەنزیخانەی بینایی، بەڵام لەم کاتەیا هیچ شۆفێرێک هیچ کەسێک کە مۆڵەت و ساڵانەی لێ وەرگیراوە سەردانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی ناوشار نەکات چونکە ئەو بەڕێزانە لە بەشی داواکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی ناوشار کار ناکەن دەوام ناکەن ئێمە تواناکانمان زۆر باشە. زیاتر چڕ کردۆتەوە لەسەر ڕێکخستنی هاتوچۆ دروستکردنی مەفرەزە لەسەر شەقام و وەکو ڕێگاوبانەکان. بەربەستەکانیش هەر ئەمێنێت؟ بەربەستەکان ئامانجمان لێ بوو کە کۆنترۆڵی قەدەغەی هاتوچۆ بکرێ یانی هەندێ لە شۆفێران بەداخەوە پابەند نەبوون بە قەدەغەکردنی هاتوچۆ بۆیە لە هەنگاوی دووەما پەنامان برد بە بڕیاری قایمقامیەتی شاری سلێمانی بە گرتنی یوتێرنەکان و و بەشێک لە شەقامەکانی شاری سلێمانی تاوەکو هۆکارێک بێ بۆی کە و ئەمە شۆفێران ئاستەنگی زیاتر دروست نەکردوە بۆ خۆتان بۆ برایانی پۆلیس بەڵێ بە ئاسایش بۆ دڵنیاییەوە خۆتان ئاستەنگی بۆ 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 خۆمان دروست کردو بۆ سەیارەی لایەنەکانی تر ئیسعاف. بەداخەوە بەشێک لە هاوڵاتیان وەکو باسمان کرد بە پێی پێویست پابەند نەبوون بە قەدەغەکردنی هاتوچۆ بۆیە ئێمە هەنگاوی دووەم پەنامان برد بۆ گرتنی یوتێرنەکان بە بەربەستی کۆنکرێتی و گرتنی شەقامەکان. خۆزگە ئاستی هۆشیاری بەشێک لەو شۆفێرانەی کە سەرپێچی ئەکەن قەدەغەی هاتوویان جێبەجێ نەکرد بەو شێوازە بوایە ئێمە پەنامان نەبردایە بۆ دانانی بەربەستی کۆنکرێتی ئەزانی چ چ توانا و ئیمکانیەتێکی ئێمە لە دانانی ئەو بەربەستە کۆنکرێتیانە سەرف بوو و دوای قەدەغەکردنی هاتووە چ توانایەکی تر و چ ئیمکانیەتێکی ترمان هەیە بۆ لابردنی بەڵام بەداخەوە هۆشیاری بەشێک لە شۆفێران بۆ زۆر ئاستە نەبوو سوپاس کە بگەن. کاک کاروان گیان زۆر سوپاس بۆ تەواوی زانیارەکانت ماندوومان کردی سوپاس بۆ بەڕێزتان. سوپاس بۆ ئامادەبوونت بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا لەگەڵمانا بوون هیوادارم تەواوی ڕێنمایی و زانیارەکانی کاک کاروان گەیشتبێ بە ئێوە وەڵامی پرسیارەکانتان درابێتەوە بە هیوای تەندروستیەکی باش بۆ گشت لایەکتان خواتان لەگەڵ.